ئۆتیزم و جۆرەکانی دواکەوتنی ژیری لە ئێستادا کە بە جۆرێک لە جۆرەکانی خاوەن پێداویستی تایبەتەکان یاخود لە نێو پۆلێنی خاوەن پێداویستی تایبەتەکان دادەنرێن کە کۆمەڵێک تایبەتمەندیان هەیە و پێویست هەم بە خێزان هەم بە کۆمەڵگە دەکات ڕەچاوی تایبەتمەندیانە بکە و لە ئێستاشدا لە هەرێمی کوردستان لە دوای زۆربوونی حاڵەتەکان هەم سەنتەری حکومی هەم سەنتەری کەرتی تایبەتی بە ڕێژەیەک زۆر بوون کە تاوەکو ئەمانە بتوانن یارمەتیدەر بن و هاوکاری ئەو خێزانە بەڕێزانە بن لە یارمەتیدانی ئەم حاڵەتانە ئەم منداڵانە بۆ ئەوەی کە بە جۆرێک بیانگونجێننەوە بۆ نێو کۆمەڵگە. بابەتە سەرەکیەکەی کە مەبەستمە لە ئەمڕۆدا و لەم ئێوارەی سلێمانی ئەمجارە باسی بکەم و لەگەڵ پسپۆڕی میوانە بەڕێزەکەم کە انشاءاللە لە ڕێی وەڵامەکانیەوە هەم زانستی هەم بە شێوەیەکی پراکتیکی زۆر زۆر بە باشی ئێمە دەتوانین تێبگەین لە مامەڵەکردن یاخود گرنگی و پێویستیەکانی منداڵانی ئۆتیزم دەمەوێت پرسیاری ئەوە بکەم یاخود ئەوە بوروژێنم کە ئایا تا چەند دروستە و گونجاوە منداڵەکانی کە خاوەن پێداویستی تایبەتن تایبەتتر ئەوانەی کە ئۆتیزمیان هەیە تێکەڵ بکرێن لە نێو قوتابخانەکان و لەگەڵ منداڵانی دیکە بتوانن بخوێنن بە تایبەت لە ئێمە لە دەستپێکی سەرەتای خوێندنی ساڵی ئایندەوە نزیکین و بەو زوانە کە قوتابیان ڕوودەکەنەوە قوتابخانەکانیان. و بۆ ئەم مەبەستە میوانەکەم کە زۆر بەڕێز ڕەحمان عەلی کە بەڕێزیان پرۆفیسۆر و شارەزا لە ئۆتیزم و هەروەها لە دواکەوتووی ژیریەکان کە زۆر بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆی ئێوارەی سلێمانی دەیبینین و کۆمەڵێک پرسیارم هەیە تاوەکو ئاراستەی بکەم و هیوادارم بەشی زۆر لە وەڵامەکانی ئێوەشی تێدا بێت. مامۆستا زۆر زۆر بەخێر بێن زۆر خۆشحاڵم کە لێرە دەتان بینم. سپاس بۆ دەستان خۆش بێ لەشتان ساغ بێ. سپاس بۆ بەڕێزتان. مامۆستا ڕەحمان دەمەوێت پرسیاری ئەوە بکەم لە بەڕێزتان وەکو سەرەتای پرۆگرامەکە هەم بە بیرهێنانەوەیەک بە بۆ من و بۆ بینەرە بەڕێزەکانم ئۆتیزم ئایا هەر بەڕاستی حاڵەتێکە یاخود جۆرێکە لە نەخۆشیە درێژخایەنەکان و دەکرێت کە چارەسەر بکرێ و مامەڵەی لەگەڵدا بکرێ و هەروەها ئێمە بە شێوەیەکی گشتی لە نێو کۆمەڵگەدا چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەم دەستەواژەیەدا کاتێک کە کەسێک دەبینین دەڵێن ئەمە ئۆتیزمیەتی. دەست خۆش بێ سپاس بۆ بەڕێزتان. خۆی لە ڕاستیا لە دوای 2013ەوە دەستەواژەی شەبەنگی ئۆتیزم بەکاردێت کە شەبەنگی ئۆتیزم کۆمەڵی حاڵەتی کۆکردوێتەوە لە ژێر ناوێکە کە پێشتر ئەم حاڵەتانە پیانەوترا تێکچوونی گەشەی گشتی و ئۆتیزمیش بەشێک بوو لەو حاڵەتە طبعا بێگومان هەر شەبەنگی ئۆتیزمەکە خۆشی مشتومڕێکی زۆر هەڵئەگرێت و قسەی زۆر لەسەر ئەکرێت کە ناکرێت ئەم ناوە ئەگەری هەیە بۆ بۆ نمونە پێوەری دەستنیشانکردنی DSM ئەگەر لە ماوەیەکی داهاتووە لە کۆنفرانسێکی نوێ ڕەنگە گۆڕانکاریی تیا بکە بەڵام لە ئێستا بە شێوەیەکی گشتی شەبەنگی ئۆتیزمەکەیە کە کۆمەڵی حاڵەتە و ئۆتیزمەکەش کە بەشێکە لەوان کە بریتە لە تێکچوونێکی گشتی دەمارەکانی مێشک کە کارەکاتە سەر مێشک و خانەکانی مێشک و درک پێکردن و ئاگابوون و هۆشداری و بەکارهێنانی زانیاریەکان و وەرگرتنی زانیاریەکان لە ڕێی هەستەکانەوە ئەمانە هەمووی پرۆسەیەکە کە پرۆسەیەکی خۆیە مرۆڤ ئەگەر هیچ گرفتێکی نەبێ بە ئاسانی لە ژیانی ڕۆژانەیە ئەنجامیدا و هیچ گرفتێکی بۆ دروست نابێت بەڵام ئۆتیزم و زۆر ئەو حاڵەتانەشی کە لە ئۆتیزمە چن و تەنانەت گرفتە ژیرەکانیش ئەمانە کۆمەڵێک گرفتیان هەیە کە گەشەی دەمارەکانی پێ ئەوترێت، کە دەمارەکانی ئەوە دەمارانەی کە لە ڕێگەی هەستەکانەوە بەسراون بە مێشکەوە کە زانیارەکان وەرئەگرن و ئەینێرن بۆ مێشک و مێشک کاری لەسەر ئەکا و پێیان ئەڵێ چی بکەن، ئەمان گرفتیان لەم حاڵەتە هەیە. ئیتر ئەو دەمارانە بۆ نموونە گرفتێکیان تیا هەیە کە زانیارەکان ناگەیەنن یاخود ئەو دەمارانە ببورە زانیارەکان بە بە نیوە ناچڵ ئەگەیەنن یاخود ئەو ئەو دەمارانە زانیارەکان درەنگ ئەگەیەنن و هەر حاڵەتێکیش لەم حاڵەتانە کە زانیارەکان نەگەشت یا بە پچڕ پچڕ گەیشت یاخود درەنگ گەیشت کاردانەوەی مناڵەکە جیاواز ئەبێت بۆیە کاتێک کە بانگیەکەن وەڵام ناداتەوە یاخود درەنگ وەڵام ئەداتەوە یاخود وەڵام بۆ هەندێک شتی هەیە وەڵامی بۆ هەندێک شتی کە نییە ئەمانە هەمووی پەیوەندی بەو بەو لایەنەوە هەیە بۆیە حاڵەتەکە وەکو دەستە واشەکە وەکو شەبەنکی ئۆتیزم وەکو ئۆتیزم بەڕاستی زۆر هەڵەگرێت و ئەشکرێت ینی ئەو ئەو ڕاستیە پشتگوێ نەخرێت کە. قورسترین حاڵەتەکانی خاوەن پێداویستی تایبەتە لە ناسینەوەی حاڵەتەکە، لە دەستنیشانکردنی، لە مامەڵەکردن لەگەڵیدا، لە بوونی لە ناو سەنتەرێکا یا لە قوتابخانەیەکە، لە کۆمەڵگایە، دابینکردنی پێداویستیەکانی یعنی ئەگەر بەراوردی کەین بە هەموو حاڵەتەکان ئەتوانین بڵێن ئاڵۆزترین و قورسترین حاڵەتەکانی خان پێداویستی تایبەت. مامۆستا خێزان چۆن دەتوانێت دەستنیشانی منداڵەکەی بکا کە ئۆتیزمە یاخود جۆرێکە لە جۆرەکانی دیکەی دواکەوتووی ژیری و هەروەها لە چ قۆناغێکدا زۆر گرنگ و هەستیارە خێزان ئاگاداری منداڵەکەی بێ بۆی بتوانێت لە قۆناغێکی سەرەتایی و گونجاوە بیباتە لای پسپۆر یاخود پزیشک و چارەسەری بۆ بکرێت. دروستە زۆر زۆر گرنگە خێزان درک بەوە بکە کە مناڵەکەی گرفتی هەیە و بەتایبەت لە سێ ساڵی یەکەمی تەمەنی مناڵەکەیە و قۆناغی مناڵی زۆر زۆر گرنگە یانی چۆن لە زانستە ئەڵێت لە کۆمەڵناسی و دەروونناسیە بە تایبەت ئەڵێت پێ ساڵی یەکەم بناغەیەکی سەرەکی بۆ کەسێتی مرۆڤ تۆ ئەتوانین لەوێ مناڵێکی زۆر کەسێتێکی بەهێز دروستکەیت توانی مناڵێکی کەسێتێکی لاوازی تیا دروستکەیت و هەمان ئەو پرۆسانی کە پەیوەندی هەیە بە عقلەوە سێ ساڵی یەکەمی تەمەنی مناڵ و یاخود بڵێن پێنج ساڵی یەکەمی تەمەنی مناڵ زۆر گرنگە زۆر گرنگە بە وریایەوە کاری لەگەڵا بکرێت کە منداڵ ژینگەیەکی دەوڵەمەنی هەبێت کە منداڵ لە ناو کۆمەڵی منداڵە بێ کە یاری بکە قسەی لەگەڵا بکرێت خواردنی دروستی هەبێ کۆمەڵی لایەنی گرنگە و دووریش بێ لە شاشە زیرەکەکانەوە ئەگەر خێزانێک درکی بەوە کرد کە مناڵەکەی گەشتۆتە ساڵ و نیو و دو ساڵ هیچ پەیوەندیەک ناکا و بە تایبەت دایک زۆر وریایە لەو لایەنەوە ئەزانێت مناڵەکەی جیاوازە لە مناڵەکەی کە مناڵەکەی پەیوەندی لەگەڵا ناکات مناڵەکەی دڵخۆش نییە بە هاتن و ڕۆشتنی دایکی لە ناو ماڵەکە مناڵەکە خواردنەکە یا شیرەکە ئەبینێ هیچ کاردانەوەیکی نییە بۆی مناڵەکە بە چاو سەیری دایک و باوکی ناکات دایکی کە دێتە ژوورەوە بانگێکە ئاوڕ نایەتەوە بەڵام مەرج نییە ئەم ئەم شتانە گەر لە مناڵێکا هەبوو یەکسەر بڵێن ئۆتیزمە. دەست خۆش چونکە بۆ لێرە گرنگ ئەوەیە ئێمە و بەداخەوە جاری وایە خێزان مناڵێکی ئۆتیزمی هەیە دەستنیشانی مناڵێکی کە ئەکا کەمە زۆر زۆر کاریگەریکی خراپی هەیە و بە ئێمە لەم ساڵانەی دوایە و دەتوانم بڵێم لە دوای 2012ەوە سەنتەری ئۆتیزمی سلێمانی بە تایبەت لەم دەڤەرا ئەڵێم کارێکی زۆر زۆر گەورەمان کرد لەسەر ئۆتیزم و ناسینەوە و تەنانەت لە دوو دوو چوارە ڕۆژی جیهانی وشیاری ئۆتیزم پرۆگرامی تایبەتمان هەبووە، کۆنفرانسمان هەبووە، بۆ نمونە پانێڵمان هەبووە، ئەمانە هەمووی وای کردووە ئۆتیزم بۆ بە ناوێک خەڵک ئێستا چۆن بڵێن بەرگوێی کەوتووە. بەڵام کاتێک کە ترسی لە مناڵەکەی هەیە کە بە خێزانێ ئەڵێ ئۆتیزم تر ئەڕوخێ و خێزانە بە حاڵەتێکی دەروونی زۆر زۆر خراپە تێپەڕێ بۆیە ئیشی من نییە من بە بینینی مناڵێکە لە شوێنێکە یاریەکە یاخود سەردانێکی کردم ێستا بڵێم وەڵا ئەو مناڵە ئۆتیزمە بۆ تا ئێستا هیچت بۆ نەکردووە بۆ نەڕۆشتی بۆ فلان شوێن ئەنجا وایە بەداخەوە ئەبینم کەسێک لە پەیجەکە پرسیارێکە کاڵێ مناڵێکم هەیە ئۆتیزمەکی هەیە شارەزای هەنی کەسی وا هەیە هیچ شارەزایکی ئەوتۆی نییە یاخود هیچی کاری نەکردووە چونکە کارکردن لەگەڵ مناڵانی ئۆتیزمە زۆر گرنگە بۆی کە توای بتوانین نیشانەکان بدۆزیتەوە سانڵێ فەرموو من یارمەتی دەیم کە تۆ دڵنگە بە یان یان کەسێک بڵێ من کات خۆی کێشەیەکم هەبوو ئێستاکە من ئاستم باش بووە ئەتوانم مناڵ دەستنیشان کەم بە تەلەفۆن مناڵیان دەستنیشان کردووە بە ڤیدیۆیەک مناڵیان دەستنیشان کردووە. بەداخەوە ئاستی ڕۆشنبیری خێزانەکانیش پێویستە بگاتە ئەو ئەو ئاستەی کە ئاگەداری ئەوە بن. دەمەوێت بچمە سەر بابەتە سەرەکیەکەی پرۆگرامەکەی ئەمڕۆمان ئەویش کە زۆر لەلام گرنگە کە پرسیاری ئەوە بکەم پرۆسەی خوێندن وا نزیکە بێتەوە مامۆستا ئێوە خۆتان دەزانن هەم لە ڕووی پەروەردەیی و ئەوانەوە کە دەمێ وەکو پسپۆڕێک پرسیاری ئەوەتان لێ بکەم تا چەند بە گرنگ و بە شیاوی دەزانن منداڵێکی خاوەن پێداویستی تایبەت و تایبەتتر ئۆتیزم تێکەڵی قوتابییەکان بکرێت لە نێو قوتابخانەکاندا و بە شێوەیەکی ئاسایی لەگەڵ منداڵانی دیکە هەموو پێکەوە بخوێنن. من ڕیسالەی نامەی ماستەرەکەم لەسەر بەربەستەکانی بەردەم پرۆسەی تێکەڵکردنی مناڵانی خاوەن پێداویستی تایبەتە و ئۆتیزم و دواکەوتە ژیریەکان یاخود گرفتە ژیریەکان بە تایبەتی ئەو دوانەم وەرگرتووە وەکو نمونەی توێژینەوەکەم و لە شاری سلێمانیا کردوومە کە ماستەرەکەم لە وڵاتی لوبناان بووە پێش هەموو شتێک ئێمە پرۆسەی تێکەڵکردن یاخود هەر پرۆسەیە کە ئێمە دەستی پێ بکەین ئەگەر بێت و دراسێکی جەدوا نەکەین ئەگەر بێت و ئێمە ئامارێکمان لە بەردەستان نەبێت ئەگەر بێمە ئامادە باشی بۆ نەکەین سەرکەوتو نابین بە هیچ شێوە سەرکەوتو نابین لە پرۆسی تێکەڵکردنی مناڵانی خاوەن پێداویستی تایبەتە کە لە کاتێکا خاوەن پێداویستی تایبەت لە ئەوروپا و لە ئەمریکاش بە مێژوویەکی زۆر قورسا تێپەڕیون، تەنانەت لەناو براون، زیندە بەچاڵ کرابوون، لە شوێنێکا دانراون، پشتگوێ خراون تا مردوون. ئەمە مێژوویەکە یانی مێژوو باسێکا و کە ئەمانە تێپەڕیون و کە گەشتنەتە ئەو حاڵی ئێستای کە ئەو گرنگیان پێ ئەدرێ. یانی تەنانەت لە کەنەدا هەندێک خەڵک ئەڵێ ئەگەر بێت و مناڵێکی خاوەن پێداویستی تایبەتت هەبێ ئەمە وەکو زانیاری کە لەوان مرگردۆ تا چەند ڕاستە نازانم بەڵام ئەڵێ وەکو ئەوەیە کە خی گەورە خێرێکی پێ بەخشی بێتی چونکە ئەوەندە گرنگیت پێ دێت تەنانەت خۆت لە ماڵەوە کە کاری لەگەڵا ئەکەیت سەعاتت بۆ حسێبە ئەو مێژووی کە پیا تێپەڕیون گەیشتە سەر ئەوەی کە کۆمەڵی توێژینەوە هاتە کایەوە چەند چی بکەین هەندێکیان سێ ئاراستەی گرنگ هاتە کایەوە یەکێکیان وتی ئەبێ مناڵانی خاوەن پێداویستی تایبەت بەگشتی لە سەنتەرێکی تایبەت بن بە خۆیان چۆن بۆیە باشتر وایە لە شوێنێکا بێ جیان کەینەوە و تێکەڵیان نەکەین ئاراستەی دووەم وتی نەخێر ئەمانە مرۆڤن ئەمانە حەقی خۆیانە بخوێنن حەقی خۆیانە تێکەڵ بن حەقی خۆیانە فێر بن ئەبێ تێکەڵ بکرێن ئاراستەی سێیەم زۆر بە جوانی هاتە کایەوە وتی نەخێر ئێمە هەندێک لەم حاڵەتانە ئەکرێت تێکەڵیان کەین کە توانایان هەبێ فێر ببن لەناو ژینگەکە بژێن توندوتیژ نەبن عەزێتی کەس نەدەن عەزێتی خۆیان نەدەن سوود لە پرۆسەی فێربوون و پەروەردە ببینن هەندێکیشان ئەبێ لە شوێنێکی تایبەتا بن کاریان لەگەڵا بکرێ هیچ نەبێ فێری توانای ڕۆژانە بکرێن هیچ نەبێ فێرەوە بکەن کە چۆن پشت بە خۆیان ببەستن ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین کاری لەسەر بکەین بەڵام بەداخەوە کارمان لەسەر نەکردووە بڕیارێک دەرەکرێت لە وەزارەتەوە کە خوێندن لە ساڵی نوێ ئێستا من دوێنێ نووسراوێکم بۆ هاتووە کە خاوەن پێداویستی تایبەت ئەبێ تێکەڵ بکرێتەوە بێ وەربگیرێت هەموو قوتابخانەیەک بەڵام ئێمە لیژنەیەکی تایبەتمان نییە مناڵێک ببین ئەم مناڵە ئەگونجێت بۆ تێکەڵ بوون یان نا چونکە بەڕاستی هەندێک حاڵەتمان هەیە و بە تایبەت لە ئۆتیزمە کە ڕێژەکەی توندە کە ئەگەری هەیە ببێتە مەترسی بۆ مناڵەکان چونکە لە حاڵەتێکی هەڵچوونە ڕەنگە ئەو درک بەوە نەکات کە مناڵێکی بچکی لەلایە ڕەنگە لێی بە عەزێتی بە یاخود بە عەکسەوە جاری وایە لە ژینگەیەکی قەڵەباڵغە ئەو فەوزایی کە دروستە بێت لەناو مەکتەبە کاریگەریەکی خراپی لەسەر ئەوە بێت ڕەنگە عەزێتی خۆی بات ئەمانە هەمووی وا ئەکات جاری وا هەیە بە تایبەت ئێمە گەر کۆمەڵگەشمان بۆ ئامادە نەکردبێ و پرۆسەکەش سەرکەوتوو بێت هەنی بڵێن وەکو پەروەردەکە من مەبەستم بوو لەگەڵ ئەوەش پرسیاری ئەوە بکەم ئایا خێزانەکانی ئێمەش خێزانێک کە منداڵێکی ئۆتزم یاخود مناڵێکی تایبەتی هەیە لەگەڵ خێزانێک کە منداڵێکی تەندروستی هەیە با بڵێین ئایا ئەمانیش ئاستی هۆشیاری و ڕۆشنبیریان ئەوەندەیە گەیشتوونەتەوە ئاستی ئاسایی بە بەلایەنە منداڵەکانیان تێکەڵ کەن ئێمە لە ناو خێزانەکانە شتێکی کەش هەیە مامۆستا کە خێزانەکانی ئێمەش هەندێکی منداڵەکەی خۆی ئەوەندە گرتووە لە منداڵانی دیکە لە نێو خێزانەکەی خۆشی ڕەنگە لە با بڵێین میوانەکانیشی هەیبێ منداڵەکەی نازانێت چۆن ڕەفتار بکات لەگەڵەوە. خۆی من یەکێک لەو بەربەستانەی کە بۆم دەرکەوت بەربەستی کۆمەڵایەتی بوو. بەڵێ. کە ئێمە ژینگەی کۆمەڵایەتی ئامادە نەکەین، کە ئێمە کۆمەڵگا ئامادە نەکەین، کە کۆمەڵگا فێر نەکەین کە ئەم مناڵە وەکو مناڵەکەی تۆ کە مناڵێکی ئاسایە ئەم نائاسایە مافی ئەوەی هەیە کە بچێتە قوتابخانە بۆیە زۆر جار ئەو پرۆسەیە سەرکەوتوو نابێت و نمونەشمان هەیە من بەڕێوبەر هەیە ئەڵێ خێزان هاتووە بۆ لام وتوێتی ئەو مناڵە ئۆتیزمە نابێت لە پۆلی مناڵەکەما بێت باشانی وەکو ئەمر فەرمانی کردو کە نابێت بۆ لە بەرو کاریگەری کردوتە سەر پۆلەکە تەبعەن ئێمە کە ژینگەکەمان ئامادە نەکرد کە مامۆستای تایبەتمان نەبوو، کە کەرەستەکانمان نەبوو، کە قوتابخانەکە و قوتابیەکان ئامادە نەبوون، کە بەڕێوبەرەکە ئامادە نەبوو، کە مامۆستاکانی کە ئامادە نەبوون، مناڵێکی ئۆتیزم بێنین بکەینە ناو ئەو ژینگەیەوە یاخود هەر مناڵێکی خاوەن پێداویستی تایبەت خۆی ڕائەکا. بۆ لە ناو پۆلێکا ئەم فەوزایەک دروست دەکات، ئەم ناتوانێت درک بەوە ناکات کە ئەبێ وەکو مناڵەکانی کە لە پۆل دانیشە مامۆستا بڵێ دەستت خە سەر مێزەکە دەستت بەرەو دواوە دانیشە هەستە درک بەوە ناکات. ژینگەکە کاریگەری هەیە لەسەری، ئەگەری هەیە ورژێنەرێک ببێتە هۆی ئەوەی کە ئەم مناڵە تێک بچێت، کە تێک چوو بە تایبەت لە پۆلیەکە هەموو مناڵ هاتوون هەموو خۆی مناڵی ئاسایی لە پۆلیەکە کێشەی هەیە ئەم مناڵە کە کێشەیەک دروستەکە هەموو پۆلەکە تێکەچێت بەسەرێکە مامۆسایەکی فەقیر لە پۆلێکە 45 تەلەبەی تیابێ مناڵێکی ئۆتیزمی تیابێ چیەکات یعنی کێشەی بۆ مامۆساکەی واتە تۆ ژینگەکەت ئامادە بێ پرۆسەی مەسەن قوتابیەکان ئامادە بن، مامۆستاکان ئامادە بن. لێرە ئەوەی کە گرنگە وشیاری خێزان، وشیاری خێزانی مناڵێکی خاوەن پێداویستی تایبەت، کاتێک کە مناڵەکەی ئەنێرێتە قوتابخانە بێت بیر لەوە بکاتەوە ژینگە کۆمەڵایەتی ناو قوتابخانەکە گرنگە بۆ مناڵەکەی. ڕاستە. لایەنە دەروونیەکە گرنگە بۆ مناڵەکەی. مناڵەکەی لەگەڵ کۆمەڵێ مناڵی یاخود کۆمەڵێ تەلەبەی ئاسایە مامەڵەکە فێر ئەبێت، فێری ڕەفتار ئەبێت، لەلایەن عەقڵیەوە گەشە ئەکا، پشت بەخۆی ئەبەستێ. بەڵام مەرج نییە وەکو مناڵێکی ئاسایی قۆناغ بە قۆناغ تاوەک بڕوات. مناڵمان هەیە خاوەن پێداویستی تایبەتە لە قوتابخانەیەک گەیشتۆتە پێش شەشی بنەڕەتی نازانێ ناوی خۆی بنووسێت بەڵام ئەزانێ خۆی ئامادە بکا جلەکانی مەکتەبی جیاکاتەوە لە جلەکانی کە ئەزانێت دەفتەر و کتێبەکانی ئامادە بکا ئەمە زۆر کەمانە گرنگە. خاڵی گرنگ و بێگومان دەستکەوتی گرنگن با بێگومان بڵێین بۆ بێگومان منداڵێکی ئۆتیزم. بێگومان. مامۆستا دەکرێت منداڵانی ئۆتیزم سوود لە بەهرەیان وەربگیرێت سوود لە توانست و توانا و تەرکیزیان و زۆر نمونەی سەرکەوتوش جیهانیمان هەیە بەڵێ دەبینین بەڵێ هەم بەڵێ. جیهانی و خۆشبەختانە لە هەرێمی کوردستان دەبینین بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەندەی ئێمە دەزانین منداڵانی ئۆتیزم زۆرینەیان توانای قسەکردن و دەربڕینیان نیە بە شێوەیەکی باش ئایا ئەمە تا چەند دەکرێت کاری لەسەر بکرێ و بەرەو باشبوون بڕوا و چارەسەر بکرێ و ئەگەر واش نەبێ و چارەسەر نەکرێ ئەوان چۆن دەتوانن ئەگەر زانستێکیش فێربوون دەری ببڕنەوە بیگەیەنن؟ من لەم ڕۆژانە خولێکم هەبوو بۆ سەنتەری ئۆتیزمی سلێمانی و بازیان باسم لەوە کرد یعنی هەر ناوی گەشەی تواناکانە ئێستا زۆر پشت بەوە بەستمێنی ئێستا من لە هەموو بابەتەکانمە بیر لەوەکەم و کە ئێمە چۆن بتوانین تواناکان لای مناڵانی ئۆتیزم گەشەی پێبین مناڵانی ئۆتیزم بە تایبەت و مناڵی مناڵانی خاوەن پێداویستی تایبەت و عقلەکانیش بەگشتی طبعا وەکو باست کرد بەڵێ هەندێک مناڵمان هەیە توانایەکی باشی هەیە بەس بە پێی زانست ئەوەی کە لە ئێستا بوونی هەیە زانست دە ساڵی کە گۆڕانکاری بەسەر دێت چی ئەڵێ نازانین ئەڵێ 50% مناڵانی ئۆتیزم ڕەنگە حتا هەتایە قسە نەکەن ئەو پەنجایش کە قسە ئەکەن کە قسەیان وەکو مرۆڤێکی ئاسایی دروست نییە کۆمەڵە شت دووبارە ئەکاتەوە کۆمەڵە دەستەواژە دووبارە ئەکاتەوە ڕاناوەکان هەڵەگێڕێتەوە پرسیارەکان نازانێ فەرم واتە لێرە مەرج نییە کە قسەی کردە تەواو واتە کێشیان هەر ئەوێ لە زمانە و زمانیش ئامرازێکی گرنگە بۆ ئەوی کە مرۆڤ لە ڕێوە گەشە بکات من ئەگەر من ئەگەر بتوانم بیرکاریە زۆر زیرەکم بەڵام کێشەی زمانەوانیم هەبێ چۆن دەتوانم تۆ تێبگەێنم لەو کە من زیرەکم کاتێک کە ئێمە ئیشی لەسەرەکەین و مناڵێکی ئۆتیزم ئەگەر ئەوانەی کە ڕێژەی ئۆتیزمەکەیان مامناوەند و سادەیە دایک و باوکەکە درک بەوەکەن کە مناڵەکەیان لە شتێکە زۆر زیرەکە کە مناڵەکەیان لە توانایەکە لە مناڵەکانی کە جیاوازە ئەکرێ کاری لەسەر بکەین بەڵام ئەگەر بوێت و حاڵەتەکەی لە مامناوەند بۆ سەرەوە بێت و تون بێت ئەم مناڵە جگە لە ئۆتیزم کۆمەڵێک گرفتی کەی هەبێت ئەبێ ئێمە بتوانین بەس کارکەین لەسەر کە مناڵە تواناکانی باشکەین کە مناڵە پشت بە خۆی ببەستێ کە مناڵە بوو بە 15 ساڵ و 20 ساڵ هەر دایبی پێوە نەبێت بتوانێت خۆی بچێتە توالێت خۆی خۆی پاکاتەوە خۆی خۆی خواردن بخوا بەڵام تواناکانی کە کاتێک مناڵێک هات لەلایەنێکە بەهرەدار بوو ئایا سنتەرەکە کە کاری لەسەرەکە ئەزانێت ئەم مناڵ لەم لایەنە توانایەکی باشی هەیە ئەتوانین گەشەی پێبین ئەتوانین کەرەستەی کە بەکاربێن ئەتوانین شێوازی کە بەکاربێن ئەتوانین کۆمەڵی لایەنێ لە سیستەمی پەروەردەی تێکەڵکردنی پەروەردەیشە ئەومان هەیە پەروەردەی تایبەت کە تێکەڵێکن لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەتە ژوورێکمان هەیە پێڵێن ژووری سەرچاوە ئەگەر مناڵەکە لە ناو پۆلەکە بە تایبەت بۆ ئەو مناڵانەی کە گرفتی فێربوونیان هەیە ئەتوانین ئەم ژوورە بەکاربێنین ژوورێکی ئامادەکراو کۆمەڵە کەرەستەی جوانی تایە ینی جیاوازە لە پۆلەکەی مامۆستاکە مناڵەکە یێنێ لێرە کاتێکی زیاتر لێداتێ بە چەند جۆرێک بۆی شەرحەکە تێ ئەگەیەنێ بەڵام نیمانە کە هەشمانە بەس ناوە بۆ لەبەرەوەی ئێستا ڕێژەی مناڵان زۆرە و مناڵانی خاوەن پێداویستی تایبەت زۆرە و چەند ساڵیشە دامەزراندن نییە ئەمانە هەمووی کاریگەری هەبووە بە خراپی کەوای کردو پرۆسەکە سەرکەوتوو نەبێت. بەڵێ بەداخەوە سەنتەرەکانی ئۆتیزم تا چەند ئەوان ئەتوانن یاخود تا چەند توانیویانە منداڵ ئامادە بکەن بۆ بۆ قوتابخانەکان؟ خۆی بڕواکەی مناڵمان هەبووە لە قوت لە لە سەنتەرە ئۆتیزمەکانە لە سەنتەرەکانە یعنی مناڵ ئەوەی تر ئامادە بۆ بچێ بۆ قوتابخانە یعنی هی هی قوتابخانە بۆ تواناکەی باش بووە هیچ مناڵێکی ئۆتیزم نییە ینی بە تایبەت کەڵم ئۆتیزم کە سبینە کە کە باسی تواناکانمان کرد و باسی بەهرەدارەکەمان کرد کە مناڵەکە چەند بە توانا بێت لە لایەنێکە لە بیرکاریە لە مۆسیقایە لە ڕسمە لە هەر لایەنەکە چەند توانای هەبێ بەڵام گرفتێکی ڕەفتاری هەر ئەمێنێتەوە بە بەردەوامی مناڵی کێشەی هەیە ئەگەر بێت و مناڵێکی ئۆتیزمیش هەرچەنێ ئامادەی کەین بۆ قوتابخانە بەڵام هەر کێشەی هەیە هەر گرفتێکی ئەبێت لە ناو پۆلەکە ئەبێ مامۆسایانی قوتابخانەیەکی ئاسایی بتوانن مامەڵە لەگەڵ مناڵێکی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزما بکەن شارەزایان هەبێ ئەبێ بەردەوام خولیان بۆ بکرێتەوە بۆیە لێرە چەندین مناڵ ئامادە کراوە بەڵام بەداخەوە لە بەرەو چۆتە قوتابخانەیەکی نزیکترین قوتابخانە یاخود خێزان هەیە من لە ڕۆژێکە حەوت قوتابخانە گەڕاوم کەس وەری نەگرتووە بەڕێوبەری قوتابخانەیەکیش حەقی نییە. وەک دەزانین پەروەردەی تایبەت سەر ئێستا لەسەر قسە باسەکانی بەڕێزتان یەکێکە لە کۆلێژە یەکێکە لە بەشە نوێیەکانی کۆلێژی پەروەردەی بنەڕەتی لە زانکۆی سلێمانی و لە هەندێک لە زانکۆ لە زانکۆکانی دیکەش هەن. دەرچووەکانی ئەم کۆلێژانە بەدەر لە بابەتی ئەوەی کە دەزانین دامەزراندن نییە، بەڵام دەرچووەکانی ئەم بەشانە تا چەند توانیویانە یارمەتیدەرێکی باش بن بۆ خێزانەکان، بیرۆکەی نوێ دابهێنن، ڕاستە بینین ئێستا سەنتەرەکان زۆر بوون، تا سەبارەت بە دەرچووی ئەم کۆلێژانە چۆنن مامەڵەیان؟ ئێمە ئێمە نەک پەروەردەی تایبەت هەموو بەشەکانی زانکۆ هەموو زانستەکەت فێر ناکا کلیلێک تایاتیە دەروازەیەک تایاتێ بۆی کە تۆ دوای خۆت هەوڵ و توانای خۆت وات لێ بکە کە فێر بیت لەم بوارە کار بکەیت بۆیە هەر کەسێک کە لە زانکۆت دەرچوو ئەبێت لە هەر بوارێکە مەرج نییە ئەنی 100% بتوانێت مامەڵەیەکی دروست کات لە هەر بوارێکا بێت بواری پەروەردەی تایبەتیش ئەوانەی کە تقریبا ئێستا هەموو زانکۆکان چەند ساڵێکە دەرچوویان هەیە هەندێکیان لە سنتەرەکانن سنتەرە حکومیەکان یا تایبەتەکان کار ئەکەن هەندێکیان لە کەرتی تایبەتە خۆیان کار ئەکەن لەگەڵ مناڵە هەندێکیان لە قوتابخانە پار پێم وابێ پار کە لە وانە بێژ دانرا کۆمەڵی مامۆسای پەروەردەی تایبەت دانرا زۆریان هەیە مەسەلەن ئێستا لە بوارەکە سەرکەوتون ئیشەکەن زۆریان هەیە ئەخوێننەوە لە خوێندنی باڵا ئەخوێننەوە و زۆریشان بۆ نمونە دەستیاوەتە هەندێکە من خەڵکە ناسم پەروەردەی تایبەتی تەواو کردو دوکانێکی هەیە ئەڵێ من وەکو زانکۆ تەواوم کردو توانای ئیشکردن زۆر لە حاڵی کۆلێژەکانی دیکەشمان بۆیە بۆیە هەیانە ئیشەکەن ئێستاکە زۆربەی سنتەرەکان سەنتەرە تایبەتەکان و حکومیەکانیش پەروەردەی تایبەتی تایە بەڵام بەڵام مامەڵەکردن لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەتە ئەوەندەی ئەزموون و ئەوەندەی حەز و ئارەزووە ڕەنگە ئەوەندەی بڕوانامە نەبێت چونکە جاری وایە کەسەکە کەسمان هەیە هیچ بڕوانامێکی نییە لەو بوارە بەس حەزی لە ئیشەکەیە ئەتوانێت مامەڵەیەکی دروست کات و تەنانەت مناڵێکی خاوەن پێداویستی تایبەت فێری کۆمەڵی توانای باش بکات. بەڵێ قسەکانتان خۆش بێت. بەڕێز. دوا پرسیارم لە بەڕێزتان وەکو پسپۆڕێک دەمەوێت بپرسم ئێوە ئامۆژگاریتان چیە بۆ خێزانانەی کە با بڵێن گومانیان هەیە لەوەی منداڵەکانیان حاڵەتێکی هەبێت و شەرم ئەکەن لەوەی کە بهێشت بەداخۆ کۆمەڵگەی ئێمە ئەوەی هەر زۆر تیاما شەرم ئەکا لەوەی کە بە تایبەت ئەوانەیە کە ڕەنگە ڕێژەیەکی کەمیشیان هەبێت چونکە ئەوێ زیاتر توانای زیاتری پەردەپۆشکردنی هەیە بۆ دۆخەکە ئامۆژگاری و ڕێنوێنی ئێوە چییە بۆ ئەو خێزانە بەڕێزانە و بە ئاگا هێنانەوەیان لەو مەترسیە گەورەی کە خۆیان توشی منداڵەکەیان دەکەن لە پای ئەوەی بیشارنەوە لەناو کۆمەڵگە. خۆی زۆر گرنگە کە خێزان درکی بەوەی کرد کە مناڵەکەی گرفتێکی هەیە سەر لە خۆی تێک نەیە یەکەمیان نەخوێنێتەوە چونکە وەکو پێشتر باسمان کرد ئەو زانیاریانەی کە هەیە مەرج نییە هەمووی دروست بن باشە و ئۆتیزمیش ئەگەر ئێمە وردی کەینەوە هەر یەکێک لە ئێمە بەشێکمان تێ گرفتێکمان هەیە کە کە خاڵێک بێت لەوەی کە لە ئۆتیزما هەیە بۆیە مەرج نیە هەموو هیچ مرۆڤێک کامڵ نییە باشە واز لە ڤیدۆ و هەندێک ڤیدۆ ببێنن کە باسی حاڵەتەکانەکە و بە تایبەت ئۆتیزم زۆر جار من پێیان لەو گروپانە بچنە دەرەوە کە خێزانی تایە مناڵێکی ئۆتیزمی هەیە بۆ لەبەرەوەی ئەو نیشانی مناڵەکەی ئەو جیاوازە لە نیشانی مناڵەکەی تۆ خەم و پەژارەی ماڵەکەی خۆی ئەنێرێتە ماڵی ئەوی کەشەوە یعنی من لەم ڕۆژانە نمونەیەکم باس کرد ئەنی بەداخەوە لە یەکێک لە بەرنامەکانم باسم کرد باوکێک هاتبوو ڕووخاو لە ڕووی دەروونیەوە مناڵەکەیشی زۆر زۆر باش بوو مناڵەکەی کێشەیەکی کەمی هەبوو هیچ مناڵێکمان نییە هیچ کێشەی نەبێت نە هەموو مناڵێک گرفتی هەیە بەشی خۆی وتی لە شوێنی مناڵەکەم یارە یاریە کرد دایکێک هات بۆ لام وتی مناڵەکە چیەتی من هیچ وڵات تۆزە قسەی دوا کرد وتی تۆ لە دوای تۆزێک گەڕایەوە وتی ئەزانی مناڵەکەی تۆکو مناڵەکەی من وایە مناڵەکەی من ئۆتیزمە و تۆش ئۆتیزمە یعنی من زۆر جار ئەڵێم تکا ئەکەم یعنی لە لە خوێندکارانی پەروەردەی تایبەت کە دێن بۆ لام و دەورەیان بۆ ئەکەم و جاری وایە کە ئیشەکەن لە بوارەکە یاخود مامۆستایانێک هەیە یاخود دایکان و باوکان تکایان لێکەم وڵێم دەستنیشان مەکەن دەستنیشانکردن ئیشی ئێمە نییە ئەبێ لیژنەیەکی تایبەت من 14 15 ساڵە لەم بوارە ئیشەکەم ئێستاش بە مناڵێک ناڵێم ئۆتیزم دەڵێم مناڵەکەت کێشەی هەیە ئەوەی هەیە ئیشی لەگەڵ ئەکەین دوای بڕیارەدەین باشە بۆیە لێرە ئەبێ خۆیان دوور خەنەوە لەو ژینگانە دوور بڕۆن لای کەسێکی پسپۆر پسپۆرێک یارمەتیان با لەوانەیە بە عەکسەوە مناڵەکە پەیوەندی بە ژینگەکەوە هەبێ لەوانەیە ژینگەکەی لەبار نەبێ بۆیە هەندێک لە نیشانەی دەرکەوتووە ئەکرێت کاری لەسەر بکرێت و زوو ڕێنمایی بکرێن فریای بکەون بەڵام شاردنەوەی و شەرمکردن زەرەر لە خۆیان و مناڵەکانیش ئەیا. دەستان خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بووم مامۆستا ڕەحمان عەلی کە بەڕێزتان پرۆفیسۆر و شارەزا لە ئۆتیزم هەم دواکەوتووی ژیری و سپاس بۆ بەڕێزتان. بۆ کەسانی وەکو بەڕێزتان و زۆربەی زۆری پسپۆڕەکان هەمیشە هیوای ئەوە خوازم و دەڵێم هەمیشە بمێنن کۆمەڵگە و نەتەوە هەموو پێویستی بە ئێوەیە و ماندوو نەبن ان شاء اللە لە هەموو سەختیەکانی ژیان بەدوور بن زۆر زۆر خۆشحاڵ بووم و زۆریش سوودمان بینی هیوادارم بینەر و بیسەرە بەڕێزەکانیشمان سوودیان بینیبێ لەو پرۆگرامە و کۆتای پرۆگرامەکە منیش هەمان تکای مامۆستا دووبارە ئەکەمەوە و هیوادارم و بتوانین ئێمە سوود لە قسەی کەسانی پسپۆڕ وەربگرین. هیوادارم هەرێکێک لە ئێمە ئاگاداری پسپۆڕی خۆی بێ و و ئەگەر بۆ هەر بابەتێک لە بابەتەکانی ژیانیش بێ نەک تەنها نەخۆشی و حاڵەتی منداڵەکان و خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم بۆ هەر بابەتێک لە بابەتەکان هیوادارم تکایە بە دوای قسەی کەسانی پسپۆردا بڕۆین تایبەتتر لە ئێستەدا کە لە سۆشیال میدیا چەندەها و سەدەها ڤیدیۆ و بە جۆرەها زمان و کلتوری جیاواز دەبینین کە مەرج نییە ئەمانە کەسانی پسپۆڕ بن بۆیە زۆر گرنگە ئەگەر کێشەیەکت هەبوو درکت بە ئەوە کرد پێویستیەکت هەیە لە دوای سەرچاوەی دروست بگەڕێن و هەروەها بە دوای ناونیشانی دروستی کەسایەتیەکاندا بگەڕێن و و هەروەها تکایە با ئاگەدار بین کەسمان نەخۆشی و حاڵەتی منداڵی کەسی کە دیاری نەکەین هەمووان منداڵەکانیان وەکو خۆمان خۆش دەوێت. تاوەکو پرۆگرامێکی دیکە دێمە خزمەتتان هەر شاد و بەختەوەر بن.